سوری کردستان بەشدارن لە بەرخودان هێزەکانی پێشمەرگەش رۆڵی هێزەکانی گەریلا بەرز دەنرخێنن هەر لە سەرەتای پەلامەرەکانی تەخمی تیرۆرسی داعش بۆ سەر ناوچەکانی باشووری کوردستان گەریلەکانی هەبەکە وەک ئەرکێکی نەتەوەیی و نیشتیمانی بۆ پەرپەشدانەوەی ئەو پەلامارانە و پشتیوانیکردنی هێزەکانی پێشمەرگە لە پاراستنی خاکی پیرۆزی کوردستان لە کەرکووک و شنگال و چەند ناوچەیەکی دیکە جێگیرکران و هاوشانی پێشمەرگە و هێزەکانی دیکە بەشدار بوون لە بەرگریکردن لە خاکی کوردستان لە ڕاستیدا گەریلا توانی لە کوبانێ بەرخودانەیەکی گەورە بکات لە شنگال هەروەها لە کەرکووک هەروەها بەرخۆدانەیەکی گەورە بکات بەس بەڵام ئێمە ئەبێ ئەوە بڵێم پێویست دەکات هێزێکی یەکگرتووی کوردی دروست بێت هێزێکی یەکگرتووی کوردیش پێویست دەکات هەموو لایەنە سیاسیەکان قەرار لەسەر ئەمە بدەن یعنی ئێمە پێویستمان بەوە هەیە بۆیە کورد پارچە نەبێت یعنی بۆ ئەوەی کورد پارچە نەبێت بۆ ئەوەی کورد بەلاوازی نەمێنێتەوە پێویست دەکات هێزە کوردیەکان یەک بگرن گەلی کوردیش پارچە نەبێت پێویست دەکات هێزە کوردیەکان یەک بگرن لە ڕاستیدا هێزە کوردەکان یەک بگرن ئەو کاتە نەک داعش سەد داعشی دیکەش سەد هێرشی دیکەش بکەن ناتوانن بستێکی خاکی کوردستان داگیر بکەن ئێمە بەو ڕوحە و بۆ بەرپرسیارەتە نزیکە بینەوە لەو بڕواشدان کە سەرکەوتن لەو چوارچێوەیە ئابێت گەریلا جێبەک هێزێکی پەرستنی ئێ خەڵکی کوردە نێزی سی ساڵ هەر هێزی دەست شاری چەکدەریک و گەریلا دەدەن نەشاندن تایبەت ژی بۆنا پاراستنی گەلی کوردە ژی بۆ پاراستنا خاکی کوردستانە ئەما د ساڵین داویدە ئەو شاری کورد لەسەر ئاقی کوردستانی تێ مەشاندن داگیرکەری خاکی کوردستان تێ مەشاندن دە هەر دەم زۆرترە ئەڤیاژی دیهرەک و شاری گەریلا هێزی دەدە بەرفرەحتر ببێ گەریلا ئانها لە هەر چار پارچەدا دە ناوا پەوچوونین پر دژواردەیە ژی بۆنا پاراستنا خەڵکی کورد ژی بۆنا پاراستنا خاکی کوردستانی لە هەر دەری لە بەرخوا دەدە ئەف دەمەک درێژێ وەک هێزی پاراستنا گەل ئەم و بەرادەران پێشمەرگە ئەم بە هەفدورا هەمبەری هێزی دژمن هێزی داعش و هەر کەس دەزانە کو شەری پسکۆلۆژی لەسەر گەلی کورد مەسجید تایبەت ئەم و پێشمەرگە پێکەوە لە هەر نوختەیە کو هێرش سەر گەلی مە چێ بێ ئەم بە دل و جان حەتا نوختەوە داوی ئەم هەمبەری داعشی شەر دەکەن فەرماندەکانی هێزی پێشمەرگەش ڕۆڵی هێزەکانی پاراستنی گەل لە بەرپەشدانەوەی پەلامارەکانی داعش لە سنوورەکە بەرز دەنرخێن و تەئکید دەکەنەوە کە هەبەکە هاوسەنگەری پێشمەرگەی کوردستانە و شەڕی داعش دەکەن گەریلا کە هاتوونە لایمان زۆر سوپاسیان دەکەین توانیان دەوری خۆیان بدین لە هەموو وازبەکان دەگەر فەرماندەکانمان دەگەر ئامر بەردەوام تەنسیق هەبووە لە هەموو چارلاکیەک و لە ناوسەنگەرەکاندا پێکەوە بووینە دەوری چاچیان هەبووە و وەکو پێویست لە گەرمان بوونە تا ئێستا هیچ کەم کوڕێکیان نەبوو و لەوپەڕی ئامادە باشیدا بوونە لە گەرمان بەڕاستی پەکەکە هێزێکیشەکە لەو هێزانەی کە ئەتوانم بڵێم لە بواری بەشک و لە بواری ڕاهێنان و لە هەموو بوارەکانە بە تەواوەتی سەرکەوتنی تەواوی بەدەستهێناوە لە بیدایەتەوە کە ئێمە هاتوونێتە میخوەری داقوق توانیوێتی بەڕاستی ڕۆڵێکی کاریگەر ببینێ لە شانبەشانی هێزی پێشمەرگە لە ناوچەکەدا و هەمیشە ڕێگر بووە لەو دزەکردنانەی کە داعش لە ناوچەکەیە ویستوویەتی بیکا بەرامبەر بە قەزای داقوق و بەرامبەر بۆ پشتەوەی هێزی پێشمەرگا لەگەڵ سەرهەڵدانی داعش لە سووریا و عێراق و پەلاماردانی ناوچەکانی خۆرئاوا و باشووری کوردستان پێشمەرگە و گەریلا و شەروان لە کوبانی و شنگال و کەرکووک وەک هێزێکی پۆلاین بۆ پاراستنی خاکی پیرۆزی کوردستان لە سەنگەرەکاندا ڕوبەڕووی داعش بوونەتەوە محەممەد ئەڵماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داقوق کەناڵی CNN ی ئەمریکی لە راپۆرتێکیدا ئاماژە بە قارەمانێتی و جوامێری هێزی